يزبط دويكو شهيدات كمو پێشمەرگێت گەلی کورد و کوردستانێک کە بنسبە ئاسیۆن ئەم لێ ڕاوەسۆنە کەم هاتنیە ئازادیە و سەربلندیە. لەم نەورۆزدا هەندێک کەس نهاتۆتە دەرەوە بەس لەبەر جەوە کەس کە جەوەکەی نالەبار بووە بەڵام ئێستا باشە جەوەکەی خۆشە. پیرۆزبایی لە هەموو کوردستان دەکەم، پیرۆزبایی لە گۆژ دەکەم لە کەڵانەکەتان بڵکە ئایلەکەمان هاتیینە دەرێ و لە بۆ خۆشی شادی و نەورۆزە و خۆشە و تاو. لەگەر خانەوادەکەم ئەوڕۆ کە هاتین جەوەکی خۆش بگۆڕین و لە سای دەستی پێشمەرگە بەڕێزەکان خۆشم کوڕە پێشمەرگەم و سێ براشم پێشمەرگەنە لا تەمەنی منداڵی دڵت بەو نەردەناڵی بێدونی قوتابخانە سری کەندی پیاوانە درێژەیدا بە هونەری. ئەم گەنجانەی ئێستا تەبەن ئەم شتانە نەبینیوە نازانن پیاوە قەیمەکان بینیوە نازان هیوایە کە دەیبینێت خەفەتی بۆ خەدە دەکاتە گریان ئەڵێ وەختی خۆی ئەمە ئاوە ژیانمان دەسەرما ئەم قاچاغە نانمان خواردووە شتمان خواردووە ڕاخەر هەبووە جاجم هەبووە پەشمین هەبووە فەرشووی تر ئەو شتانەی کە لە ماڵە هەموو ماڵی لە کوردستان کە لە پورێ بۆ خۆی. پێشنگایەکمان کردوتەوەنە پێشنگاکەش بریتە لە ئەو ڕسمانی کە لە کاتی خۆیان کە چۆن خەڵک شتی فرۆشتووە ژنان چۆن ماسییان فرۆشتووە مەیانیدار هەبووە سەرچنار شێوەی سلێمانی شێوەی بەردەرکی سەرا هەموو ئەمانە لە خۆ ئەگرێت و هەڵپەرکێکی کوردەواریش بووە. هەرسۆرانین هاتین هاوینە هەواری بێرۆیان کەسوها کە باراناویە جیاوازە ساڵەکانیکە ئەو ساڵ کەسوها کە هیندەک ساردا بەڵام خەڵکەکە گەرم و گوڕی پێوە دیارە. من وەکو پێشمەرگەیەک دەستی هەم دایکە شەهیدە سەربەرزەکان باز دەکەم کە لە سایه خوێنجە شەهید سەربەرزەکانەوە ئێمە وها بە ئارامی ئەم نەورۆزە بەڕێیەکەین و ئینشاءالله لە مودەیەکی کووردا بەرەو ڕاگەاندنی دەوڵەتی سەربەخۆی کوردی دەچین. لەگەڵ خێزانەکەم هاتووم دەرەوە بۆ نێورانەش مەرەگە و گۆشت و برنج و دۆڵمام خواردووە.